لسردەمی تەکنۆلۆژیای نوێدا مامەڵەی بازرگانی زۆر بووە و جۆرا و جۆر بووە. هەندێکیان کڕین و فرۆشتنی حەڵاڵە و هەندێکیان ڕیبای حەرامە. و ڕیبا لە تاوانە گەورەکانە و یەکێکە لە حەوت بە هەلاکەت بەرەکە و سزای خوای گەورە بۆ ئەوانەی دەیخۆن سزایەکی سەختە لە دنیا و دواڕۆژدا. و ڕیبا یەکێکە لە هۆکارەکانی نەمان و لە ناوچوونی بەرەکەتی سامان. خوای گەورە دەفەرمێت: يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم. والربا لچن جوری که دیاری کراو دا هیا لفرمودیک دا هاتوا آلتون با آلتونو زیو با زیو گنم با گنمو جو با جو خورما با خورماو خو با خو اندازه که دیاری کراو با اندازه که دیاری کراو دست با دست. بەڵام ئەگەر ئەم جۆرانە جیاواز بوون ئەوا بەویستی خۆتان بفرۆشن ئەگەر دەست بەدەست بوو. وا جۆرە ڕیبەوێکان دو جۆرن. جۆرێکیان عیلەتەکەی نەختینەیە، ئەوانیش ئاڵتون و زی و نمونەی ئەوانە لە پارەی نەختینە. و ئەوەی کە عیلەتەکەی پێوانە و کێشانە و خواردنە، ئەوانیش چوار جۆرن: گەنم و جۆ و خورما و خێ. و هەموو پێوانەیەکی خۆراک دەگرێتەوە وەکو برنج و گەنمە شامی. جا ڕیبا دو جۆرە، یەکەمیان ڕیبای الفضل، ئەویش جۆرێکە لە فرۆشتنی ڕیبەوی بە جۆرەکەی خۆی لەگەڵ زیادکردن لە یەکێکیاندا. بۆ نمونە، ئاڵتونی تازە دەفرۆشێت بە ئاڵتونی کۆن بە زیادەوە، و لە فەرموودەیەکدا هاتووە ئاڵتون بە ئاڵتون وەکو یەک، واتە وەکو یەک بن و یەکسان بن لە کێشدا. دووەم ڕیبای نەسیئە، واتە دواخستن، ئەمەش دو جۆرە. یەکەمیان بڕی قەرزەکە زیاد دەکات لە بەرامبەر بە دواخستنی قەرزدانەوەکەدا، و دووەم دواخستنی وەرگرتنی شتەکە لە فرۆشتنی دوو جنسدا کە عیلەتی ڕیباکەیان یەکێکە، وەکو فرۆشتنی ئاڵتون بە زیو بەڵام لە یەک مەجلیسدا وەری نەگرێت، یان فرۆشتنی خورما بە جۆ بەبێ ئەوەی بەرامبەرەکەی وەری بگرێت لە مەجلیسەکەدا. لە فەرموودەیەکدا هاتووە ئەوەی دەست بەدەست بێت ئەوا ئاساییە، بەڵام ئەوەی دوای بخات ئەوا ڕیبایە. و پارەی نەختینە حکمی ئاڵتون و زیوی هەیە و هەر یەکەیان جنسێکی سەربەخۆیە. بەم پێیە نابێت یەک جۆری پارە بفرۆشرێت بە هەمان جۆر، وەکو فرۆشتنی سەد ڕیال بە سەد ڕیال، ئیلا بەمەرجێ دەست بەدەست بێت و بە ئەندازەی یەک بێت. و دروستە بفرۆشرێت بە جۆرە پارەیەکی تر بە ئەندازەی جیاواز، وەکو فرۆشتنی 3 ریال بە 1 دۆلار، بەمەرجێ لەو مەجلیسەدا پارەکە وەربگیرێت. و سوودەکانی بانکەکان ڕیبایە و دروست نییە خاوەن پارەکە سوودی لێ ببینێ. هەروەها قەرزکردن لە بانک یان جگە لەوێ بەمەرجی ئەوەی بەزیادەوە بۆی بگێڕێتەوە ئەوە حەرامە. هەروەها لە جۆرەکانی ڕیبا فرۆشتنی عینەیە، ئەویش بریتیە لەوەی کەرەستەیەک دەکڕیت لە کەسێ بە نرخێکی بەرز. بۆ نمونە 1000 ڕیال بە قەرزی ساڵێک ئەم جار دەیفرۆشیتە هەمان کەس بە نرخێکی کەمتر، بۆ نمونە 700 ڕیال بە نەقدی. جا لە ڕاستیدا ئەم کەسە 700 ڕیالی قەرز کرد بۆ ئەوەی لە پاش ساڵێک 1000ی بۆ بگێڕێتەوە. وریابە ئەمە ڕیبایە، دڵنیابە کەوا دەرەنجام و سزاکەی سەختە. خوای گەورە دەفەرمێت: اتقوا الله وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم لا تظلمون ولا تظلمون.